دوای دەربڕینی ڕەزامەندی بۆ دەست بەکاربوونی دیپلۆماتێکی تالیبان، رووسیا ڕۆژی شەممەی ڕابردوو باڵیۆزخانەی ئەفغانی ڕادەستی تالیبان کرد. تالیبان ستایشی ئەم کارەی مۆسکۆی کرد، هەروەها خۆیانی بە حکومەتی شەرعی ئەفغانستان پێناسە کرد و تالیبان ستایشی ئەم کارەی مۆسکۆی کرد و هەروەها خۆیان بە حکومەتی شەرعی ئەفغانستان پێناسە دەکەن و دەشڵێت مافی بەڕێوەبردنی ئەرکەکانی سیاسی ئەفغانەکانیان لە دەرەوەی وڵات هەیە. رووسیا جێپەی چین و چەند وڵاتێکی دیکە هەڵدەگرێت و ڕێگە بەکارکردنی ئەو دیپلۆماتکارانە ئەدات ئەوانەی تالیبان دەستنیشانی کردوون، بەڵام دەبێت ئەو وڵاتانە بە فەرمی دان بە حکومەتەکەی تالیبان لە کابولدا بنێن. هەندێک لە چاودێرانی سیاسی دەڵێن بنیادنانی ڕێڵەی پەیوەندیەکان لەگەڵ تالیبان مانای داننان نییە بە حکومەتەکەی تالیباندا. حکومەتان پەیوەندیان لەگەڵ زۆرێک لەم قەوارانە هەیە. ئەو حکومەتانە بە یاسایی ئەو قەوارانە وەک حکومەت دانانیان. دان پێدانان لەسەر ئاستی پەیوەندی نێودەوڵەتیەکان زۆر جیاوازە لە هەبوونی پەیوەندیەکان. دیپلۆماتکارانی پێشووی ئەفغانی لەو وڵاتانەدا دەژین ئەوانەی ڕێگەیان بە ئەرکی دیپلۆماتی تالیبان داوا دەڵێن ئەوان ناتوانن کار لەگەڵ تالیبان بکەن و دەستیان لە پۆستەکانیان هەڵگرتووە. چین راضی بووە ڕێگە بە کارکردنی ئەرکی دیبلۆماتیمان لە وڵاتەکەیدا بدات و بە هاتنی دیبلۆماتکارانی تالیبان. ئێمە دیبلۆماتکارانی باڵا لە باڵوێزخانەکە لە چین پێمان وابوو لە ڕۆشنایی بارودۆخی هەنووکەدا و بەرچاوکردنی سیاسەتەکانیان ئێمە ناتوانین کاریان لەگەڵا بکەین. بەشی زۆری ئەو 45 باڵیۆزخانە و هەروەها 20 کۆنسوڵخانەی ئەفغانستان لە سەرانسەری جیهاندا، بەڵام زۆربەی دیپلۆماتکارانی ئەفغانی لەم باڵیۆزخانە و کۆنسوڵخانانەدا نایانەوێت کار لەگەڵ حکومەتی تالیبان لە کابول بکەن. هەروەها هەندێکیان دان بە دەسەڵاتی تالیباندا نانێن. بە گوێرە یاساکانی نیشتیمانی و نێودەوڵەتی، من بە فەرمی لە ئێستادا نوێنەری هاوڵاتیانی ئەفغانستانم. تالیبان لەسەر ئاستی نیشتیمانی و نێودەوڵەتی شەرعیەتی نییە و بۆیان نییە ئیدعای ئەوە بکەن کە حکومەتن. کۆمەڵگەی نێودەوڵەتی هانی تالیبانی داوە بەڵێنەکانیان ببنە سەر و ڕێز لە مافەکانی مرۆڤ بگرن و ڕێگە بە کچان بدەن ئامادەی خوێندنگا ببن و هەروەها تالیبان پەیوەندیەکانی لەگەڵ گروپە تێرۆریستەکان بپرسێنن و حکومەتێکی گشتگیر پێک بهێنن لە پێناو ئەوەی وەک فرمانڕەوایانی شەرعی ئەفغانستان دانیان پێدا بنرێت.